پرسیارێکە کە پەیوەستە بە دەروونیەوە، یانی زۆر کات باسی ترس و لێکەوتەکانی ئەکەین، کاریگەری خراپ بەجێ ئەیەڵێ لەسەر تاکەکە و لەسەر کۆمەڵگا و چواردەورەکەشی. کەواتە ئێمە چۆن بتوانین لەم بابەتەیا بۆ هۆکارەکانی بگەڕێین و ئەو کەسانەی کە تووشی ترسە بن لە چیەوە تووشە بن؟ ترسەکان جۆری جیاوازی هەیە و ئایا کە تووشی ترسە بێ کاریگەری لەسەر تاکەکە چی بەجێ ئەهێڵێ؟ ئەی کاریگەری چۆن لەناو کۆمەڵگایە بەجێ ئەڵێ؟ ئەوەی کە پرسیارێکی گرنگیشە ئایا ترس نەخۆشیە یاخو نا؟ ئەمانە گفتوگۆ لەسەرەکەین بە میوانداری تەنیا بەدرەدین کە بەڕێزیان پسپۆڕی دەروونین ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە. کاک تەنیا بەیانی و باش سڵاو لێبێت. سڵاوت لێبێت و بەیانی خۆتان باش. زۆر سپاس. با سەرەتا هەر لەوەوە دەست پێ بکەین. ترس چییە؟ ئەگەر بتوانین پێناسەیەکی بۆ بکەین. بەڵێ. تەبعەن ترس هەڵچونێکی دەروونیە واتە حاڵەتێکی دەروونیە لە هەموو مرۆڤێکی نۆرماڵدا هەیە و ئەگەر هاتوو ترس نەبوو لە مرۆڤدا مرۆڤ ناتوانێت بەردەوام بێت لە ژیان کەواتە ترس هۆکارێکە بۆ ئەوەی مرۆڤ بەردەوام بێت لە ژیان و دوور بکەوێتەوە لەو هەڕەشە و مەترسیانەی کە لە دەوروبەریدا هەیە. زۆر باشە کەواتە کاک تەنیا بە شێوازێکی گشتی چەند جۆر ترس هەیە یاخود پرسیارەکەم بە شێوازێکی تر بکەم مەرجە هەموو ترسێک خراپ بێت یاخود لە چ کاتێکا ئەم ترسانە پۆزەتیفن؟ بەڵێ تاوان ئێمە دەتوانین ترس پۆلین بکەین بەنمونە ترسی ئاساییمان هەیە هەموو مرۆڤێک هەموو مرۆڤێکی نۆرماڵ ئاسایی وەکو باسمان کرد زەڕورە بترسێت و بەردەوامیش ڕۆژانە ئێمە دەترسین لەو شتانەی کە لە دەوروبەرماندا هەیە بۆ ئەوەی هەم خۆمان بپارێزین هەم تووشی گرفت نەبین بەنمونە کاتێک کە تۆ لە شەقامێکدا دەپەڕیتەوە زەڕورە بترسیت بۆ ئەوەی ئۆتۆمبێلێک لێت نەدا یان کاتێک ئاگرێک دەبینی بۆ ئەوەی دەستی لێ نەدەیت زەرورە تۆ بترسێت یان تۆ بەنمونە لە نێو دەریایەکی تەبعەن ئەگەر گرفت دروست بێت لە نێو دەریایەکە زەرورە تۆ بترسی بۆ ئەوەی خۆت ڕزگار بکەیت کەواتە ترس لێرەدا لە مرۆڤێکی ئاسایی سوود بەخشە سوود بە مرۆڤەکە دەگەیەنێتن کاتێک کە تووشی ئەو حاڵەتە دەبێت کاتێک کە کاردانەوەی دەبێت بۆ ئەوەی خۆی ڕزگار بکاتن بەڵام ئەمە بە گشتی ئەگەر سەیر بکەین وەکو باسم کرد کە ترس ئەو ترسەی کە ئێمە دەبینین ئەوە ترسێکی نۆرماڵە و زەرورە هەموو باشە مرۆڤێکی کەواتە ئاسایی ترسی ئەو جۆرە هەمیشەی و ترسی کاردانەوەی هەبێت کاتیش بەڵام هەیە بەپێی وتەکانی تۆ بێت وایە بەڵێ کاک تەنیا؟ بەڵێ بێگومان وەکو باسم کرد تەبعەن ئەو ترسەی کە ئێمە ڕۆژانە تووشی دەبین ترسێکی ئاساییە هیچ پێویست ناکە بنمونە ئێمە وا سەیری بکەین کە ئەمە نەخۆشیە یان ئێمە تووشی حاڵەتێکی دەروونی خراپ بووینە یان ئێمە تووشی بنمونە نەخۆشیی جەستەیی بوونە حاڵەتێکی تەبیعیە زەرورە هەمومان بترسێن لەو شتانی کە لە دەوروبەرمان هەیە بۆی کاردانەوە بەڵام ترسی نائاسایی کە ئێمە دەمانەوێت باسی بکەین تەبعەن ئەو ترسە جیاوازە لەو ترسەی کە مرۆڤێکی ئاسایی لێی دەترسێت بەنمونە هەندێک جار ئێمە ئەو جۆرە ترسانە وەکو تۆقین سەیر دەکەین یان بڵێن جۆرێکە لە تۆقین کاتێک کەسێک کە تووشی حاڵەتێکی دەروونی خراپ دەبێتن تەبعەن تووشی تۆقین دەبێت بەنمونە سەیر بکەین کۆمەڵێک نیشانەی زۆر تێدا بە دیار دەکەوێت هەست دەکات کە هەناسە تەنگ دەبێت و هەست دەکاتن کە مێشکی لە دەست دەدا هەست دەکە کە لە هۆش خۆی دەچێت هەست دەکە کە دڵی بە خێرایی لێ دەدا یان دەمی وشک دەبێ یان هەست دەکات هەندێک جار وا دەزانێت کە تێکچووە. ئەم جۆرە ترسە جیاوازە لەگەڵ ئەو ترسە نۆرمەڵەی کە باسم کرد کە زەرورە هەموو مرۆڤێک بترسێ. تەبعەن ئەو جۆرە ترسەی کە باسم کرد پێی دەگوترێت panic. تەبعەن panic حاڵەتێکە لەوانەیە هەندێک جار پێنج خولەک تا یەک سەعاتیش بخایەنێتن. panic حاڵەتێکە کە وەکو نەخۆشی دەبیندرێت، لەوانەیە کە ڕۆژانە جارێک تووشی کەسەکە تووشی ئەو حاڵەتە بێتن، ئەگەر هاتوو ڕۆژانە جارێک یان دوو جار یان زیاتر لە هەفتەیەک حەفت جار هەشت جار تووشی ئەو حاڵەتە بوو بێگومان ئەوە دەبێتە نەخۆشی. بەڵام ئەگەر هاتوو بە نموونە لە هەفتەی جارێک تووشی یان لە مانگی جارێک تووشی ئەو حاڵەتە بوو دەتوانین بڵێین ئەمە panic attack ە حاڵەتێکی ئاساییە وەکو نەخۆشی نییە، بەڵام ئەگەر هاتوو ڕۆژانە ئەو نۆبەیە ئەو تۆقینە دووبارە بوو بێگومان ئەوە دەبێتە حاڵەتێکی نائاسایی ئەو کاتە دەبێت بچێتە لای پزیشکی دەروونی و لە ڕێگەی دەرمانەوە چارەسەر وەربگرێتن. کەواتە ئێمە دەبێت دوو کاک شت تەنیا لێک پێم جیا خۆش بوو بکەینەوە، ئەو باسی ئەوە ترسەی کە بکەیت تۆ ئێمە لە سەرەتای دەیبینین. قسەکانتا باسی ئەوەت کرد هەندێ ترس هەیە سروشتی مرۆڤەکە خۆی ڕاستەوخۆ هەستی پێکا لە ڕێگەی هەستەوەرەکانیەوە بۆ نمونە باسە گرێکێ لە شەقامێک ئەپەڕێتەوە ڕاستەخۆ هەست بەو ترساکە کە ئوتومبێلێک بەری نەکەوێ یاخو لە ئاگرێک ئەکەوێتەوە ڕاستەخۆ دوور ئەکەوێتەوە بۆی کە تووشی گرفتێ نەبێ ئایا ئەو ترسانەی. تر چین لە پشت ئێمەوە کە هەندێ جار مرۆڤەکان لە هەموو کاتێکا لە هەموو کاتێک هەست دەکەن ئەم ترسە بە دوایانەوەیە لە هەموو شتێک ئەترسن لە چواردەوریان ئەترسن ئەخەون ئەترسن بۆ نمونە نان ئەخۆن ئەترسن بۆ نمونە لەسەر سفرە دانیشی هەست دەکات ترسێکی گەورەیە کە ئەم نانە ئەخوا یان بۆ نمونە لەگەڵ کەسێک قسە ئەکا بە ترسەوە قسە ئەکا نازانێت چی ئەڵێ ئایا ئەمە ئەبێتە نەخۆشی یاخود چی؟ تەبعەن ئێمە زیاتر لە 400 حاڵەتمان هەیە دەتوانین بڵێن 400 حاڵەت زیاتریش وە ساڵانە حاڵەتەکان دەبینی زیاتر دەبێت ئەوانەی کە ئێمە لێیان دەترسین واتە تەنها یەک جۆرە ترسمان نییە بەڵکو زیاتر لە 400 حاڵەت لەوانەیە زیاتریش بێتن جۆری هەیە کە ئێمە بەردەوام لێ دەترسین بەنمونە هەندێک ترسمان هەیە بەن ترسی کۆمەڵایەتیمان هەیە ترسمان هەیە بەنمونە لە لە ئاژەڵەکان ترسمان هەیە لە شوێنی داخراو ترسمان هەیە لە لە بینا ترسمان هەیە لە سەر شەقام نەوەک ئۆتۆمبێلێک لێمان بدات ترسمان هەیە لە لە بینینی خوێن یانی ناتوانین لێرە هەموو جۆرەکانی ترس باس بکەین بەڵام ئەو ترسێک کە پێشتر باسم کرد هەر ترسێک کە تۆ کاردانەوەت بەرامبەری تێبێ بۆ ئەوی خۆت بپارێزی و سەرچاوەکەی دیارە و دەزانین بۆچی دەترسین ئەم حاڵەتە زۆر تەبیعیە نەخۆشی نییە بەڵام هەر ترسێک کە تۆ سەرچاوەکەی دیار نییە بەنمونە من لە شەقامێکدا دەپەڕمەوە پێم وایە ئەم بینایە دەڕوخێ بەسەرمدا ئەو بینایە بەسەرمدا دەکەوێتن. لە ئەسڵدا لە بنەڕەتیشدا هیچ مەترسیەکی بۆ من نییە، ئەم جۆرە دەبێتە حاڵەتێکی نەخۆشی. بەڵام ئەگەر کەسێک تەنها بپەڕێتەوە لە شەقامێک بۆ ئەوەی ئۆتۆمبێل لێ نەدا، ئەمە ترسێکی نۆرمەڵە. بەڵام تۆ ئەم ترسە بکەیە وەهمێک و بەردەوام لەسەر شەقامەکان بیر لەوە بکەیەوە کە بینایەک بەسەردا دەڕوخێت، لەسەر شەقامەکان بیر لەوە بکەیەوە بەردەوام ئۆتۆمبێلێک لێ دەدا، واتە کاریگەری لەسەر چالاکیەکانی ڕۆژانەت هەبێت. وات لێ بکات تۆ تووشی قەلەقی بی، وات لێ بکات تۆ تووشی خەمۆکی بی، لە ماڵەوە گۆشەگیر بی، نەیە دەرەوە لە ترسی ئەوەی نەوەک ئۆتۆمبێلێک لێت بدا، لە ترسی ئەوەی نەوەک بینایەک بەسەرتدا بەربێتەوە، لە ترسی ئەوەی نەوەک تووشی حاڵەتێکی خراپی دەروونی بی، لە ترسی ئەوەی نەوەک تۆ بمری. ئێمە دەبێت شتێک بزانین، بەڕاستی ئەوە لەبیر نەکەین، بەشی زۆری ئەوانەی کە ترسی تووشی ترس دەبن یان تووشی تۆقین دەبن، بڵێین با نەڵێین ترس، چونکە ترس وەکو باسمان کرد کە حاڵەتێکی نۆرماڵە هەموومان تووشی دەبین و ئاساییە گرفتمان نیە بەڵام ئەوانەی تووشی panic یان بڵێن تۆقین دەبن ئەوانە مەترسیدارە چونکە ئەمە وەک نەخۆشی بە دیار دەکەوێت زۆر جار دەبینین ئەو کەسانە وەکو باسم کرد سەرەتا گوتم کۆمەڵێک نیشانەیان تێدا بە دیار دەکەوێت بەنمونە خێرا لێدانی دڵ و هەناسە تەنگی و وە بەشێکی سینگیان هەست بە ئازار دەکا یان هەست دەکا کە خواردنی پێ قوت نادرێتن و هەست دەکا شتێک لە گەرووتی یان هەست بە ئارەقکردنێکی زۆر دەکا یان هەست دەکا لە هۆش خۆی دەچێتن یان هەست بە دەست لەرزین دەکات، ئەمانە زۆر جار هەست دەکەن کە تووشی نەخۆشی جەڵتەی نەخۆشی دڵ بوونە، بۆیە زۆر جار دەچن پشکنین دەکەن، دەبینن بە نموونە لە پشکنینەکانیان دەردەچێتن کە هیچ گرفتێکیان نییە، هیچ گرفتێکی دڵیان نییە، چونکە بەڕاستی نیشانەکانی panic لەگەڵ نیشانەکانی نەخۆشی دڵ زۆر لە یەک نزیکن، زۆر جار تەنانەت پزیشکەکانیش دەبینین ناتوانن لێکیان جیا بکەنەوە، هەندێک جار دەبینین ئەم حاڵەتانەمان بینیە کەیسمان هەبووە کە حاڵەتی تۆقینی هەبووە لە نەخۆشخانەی دڵ مەسەلەن لە بەشی بژانەوە خەواندویانە بۆی بزان ئایا حاڵەتەکەی کێشەکەی کێشەی دڵە بەڵام دواتر بە دوای کەوتووە هیچ گرفتێکی دڵ نییە بەڵکو تەنها تووشی تۆقین بووە بۆیە ئێمە ئەو حاڵەتە ئەو نیشانانەی کە باسم کرد ئەمانەیان مەترسیدارە واتە دەبێت تۆ ئەو کەسێک کە تووشی ئەو حاڵەتەیان ئەو نیشانانە دەبێت کە باسم کرد ئەو کاتە ئەو خۆی نیشانی پزیشکی پسپۆڕ بدە بۆی چارەسەری وەربگرێت و و پشتگوێی ئەم حاڵەتە نەکات. بۆیە ئێمە دەڵێن هەر ترسێک هەر ترسێک کە ئەم نیشانانەی لەگەڵ نەبوو ئەم کاردانەوانەی لەگەڵ نەبوو ترسێکی ئاسایە و نۆرمەڵە. ئێمە لە ژیانی ڕۆژانەماندا کاتێک کە شتێک دەبینین لێی دەترسێن کاردانەوان دەبێت بێگومان گۆڕانکاری فەسێزی لە جەستەمان ڕوودەدات. بە نموونە دەبینین کە ڕەنگی پێستمان گۆڕانکاری بەسەردا دێ سوور دەبینەوە یان دەبینین عارەقە دەکەین یان دەبینین دەستمان دەلەرزێ بەڵام ئەمە زۆر کاتیە لەوانەیە چەند چرکەیەک بخایەنێت یان یان دەقەیەک بخایەنێت زۆر باشە کاک تەنیا ڕۆژانە ئەو حاڵەتە دووبارە نابێتەوە تەنها ئەو کاتێک کە کاردانەوەیەکی توند دەبینین لە بەرامبەرمان بە نمونە کاتێک کە تۆ بوومەلەرزەیەک ڕوو دەداتن تەوان بێگومان دەبێت تۆ کاردانەوەت هەبێتن بێگومان دەبێت تۆ بترسی دەبێت هەندێک نیشانەیەک و باسم کرد کە سووربیەوە ئارەقە بکە یان زۆر باشە کاک تەنیا ئەمەوێ باس لەوە بکەین ڕەنگە زۆر کات هەر یەکەمان لە تەمەنێکی زۆر مناڵیەوە لە ئاژەڵێک ترسێنرابین یاخود لە چەند بابەتێک هەیە کە بۆ نمونە ترسێنرابین ئەمانە تا چەند کاریگەریە بێ لەسەر ئەوەی کە تۆ. بۆ نمونە لە تەمەنی گەورەییشا چەند ترسێک هەیە لەلات هەر مابێت کە ئەمە کاریگەری لەسەر تەمەنی مناڵیت هەبووبێت بۆ بۆ نمونە لە مناڵیا لە یەکێک لە ئاژەڵەکان بۆ نمونە تۆ ترسابێتی دایکت پێویت بێتی بۆ نمونە گەر ئاقڵ نەبی فڵان ئاژەڵە بۆ بانکەم فڵان ئاژەڵێ بۆ لاو ڕەنگە زۆر کات ئەو کەسانەش کە گەورەشە بن تووشی بە جۆرێک لە جۆرەکان لە نەخۆشیەکە بن بەرامبەر بەو ئاژەڵە تەنانەت خەڵک هەیە بۆ نمونە تووشی فۆبیا بێ بەرامبەر بە پشیلەیەک بێ بەرامبەر بە سەگێک بێ بەرامبەر بە هەر ئاژەڵێکی تر بێ بە هەر شتێکی تر بێ کە لە مناڵیە بۆ نمونە مناڵەکەی پێ ترسێنراوە بەڕای بەڕێزت ئەمانە تا چەند کاریگەریە بێ لە تەمەنی گەورەییە؟ بەڵێ تەبەن وەکو باسم کرد ئەگەر هاتوو ئەو منداڵە کاتێک کە گەورەش بووە و لە ئاژەڵێک دەترسێ یان لە هەر شتێکی تر بەڵام ئەو نیشانانەی کە باسم کرد کە پێشتر کە تێیدا نەبوو حاڵەتێکی ئاساییە ئەگەر سەیر بکەن لە بە نموونە هەر لە هەرێمی کوردستان لە وڵاتی خۆمان بەشی زۆری بە تایبەتی ئافرەتان دەبینی لە مشک دەترسێ یان لە سیسرک دەترسێ ئایا دەکرێت ئەمە ناو بنێن نەخۆشی؟ نەخێرە ئەمە نەخۆشی نیە حاڵەتێکی نۆرمەڵە ڕەنگە پەیوەست بێ بە بەلایەنی پەروەردەکردنەوە وا فێرکرابێت بە دایکی کاتێک کە پەروەردەی کردووە تەدریزیەن ئەو لە مشک ترساوە و دەبینین منداڵەکەشی بە هەمان شێوە وا فێر بووە کە لە مشک بترسێ یان لە سیسک بەشی زۆری باشە کۆمەڵگەی کەواتە ئێمە هەر ئێستا ترسی زۆرە بە وات تایبەتی لێکا کە ئافرەتان لەو لێت دوو شتە بکا بە دەترسێن. فۆبیا و بە تۆقین و ئەم نەخۆشیە دەروونیانەی تر؟ بەڵێ ئەمە ئەوەی کە تۆ باسی دەکەی ئەمە نابێتە حاڵەتێک نابێتە هۆکارێک یا بۆ ئەوەی کە کەسەکە تووشی پانیک بێ یان تووشی بڵێن نەخۆشی ترس بێتن چونکە وەکو باسم کرد ئەمە حاڵەتێکە تەنانەت وەکو کەلتوری لێ هاتووە ئێمە لێی دەچێن بەڵکو ئەو حاڵەتێک کە دەبێتە نەخۆشی یان ترس کۆمەڵی شتی تر هەیە بە نمونە ئەگەر سەیر بکەن با لەوێوە دەست پێ بکەین لە منداڵیدا هەندێک کەس تووشی سەدمەی دەروونی بووە یان تووشی دەستدرێژی کردن بووە بۆ سەری یان هەندێک دیمەن و هەندێک ڕووداوی ترسناکی بە بەرچاوی خۆیەوە دیتووە، تەبعەن ئەوانە بوونەتە بەشێک لە کەسایەتی لەگەڵیدا گەورە بوونە ئەو کات ڕێنمایی نەکراوە یان معالج چارەسەری وەرنەگرتووە و چارەسەر نەکراوە و بەردەوام کێشەکە کەڵەکە بووە و بەسەریەکەوە ماوەتەوە کەسە بەردەوام بیری لێکردۆتەوە واتە ئەو ترسەی کە پێشتر یا ئەو ڕووداوەی کە پێشتر ئەو بینیویەتی بۆتە بەشێک لە کەسایەتی ئەو و لەگەڵیدا گەورە بووە و کاتێک ئەو ئەی باشە ڕووداوەکە کاک تەنیا چۆن نێڵین ئەمە گەورە لەگەڵیدا بێ گەورە لەگەڵ بووە بەشێک تەمەنی و بووە لە قۆناغە کەسایەتی. جیاوازەکانە وەکو تۆ باسیەکەی ئەم کەسە لە مناڵیا شتێکی بینیوە تۆقیوە یاخو باسی نمونەیەکی تر بکەین هەندێک کەسمان کەسێکی ئازیزی لە دەستەیە کۆچی دوایی یەکا و ئەڕوا سێریکەی کچەکەیە کوڕەکەیە تووشی تۆقینێکە بێ لە خواردن و خواردنەوە دوورەکەوێتەوە بەردەوام مەگری بەردەوام شەوان بەدەم خەوە زریکێنێ ئەگەر ئەمە چارەسەری دەروونی بۆ نەکرێ ئایا ئەبێتە نەخۆشی لای ئەو کەسە و گرفتی زیاتری بۆ دروست ئەکا یاخود چۆن؟ بەڵێ تەبان شتێک هەیە بەڕاستی من با ئەو ڕوونکردنەوە بدەم هیچ کەسێک بە مردنی ئازیزێکی یان بە ڕووداوێکی وا تووشی حاڵەتی یان تووشی نەخۆشیی ترس نابێت چونکە ئێمە پێشتر باسمان کردووە زەڕوڕە ئەو کەسە کۆمەڵێک گرفتی تری دەروونی هەبی بەسەر یەکەوە کەڵەکە کرابێت و چارەسەر نەکرابێت ئەو کاتە کەسەکە تووشی نەخۆشیی دەروونی دەبێت واتە یەک کێشە یەک گرفت بەس نییە بۆ ئەوەی کەسێک تووشی نەخۆشی بکە چونکە هەموومان کەسێکی نزیکمان دەبرێ هەموومان لەوانەیە بە تایبەتی لە وڵاتێکی وەکو عێراق دەژین تووشی سەدمەی دەروونی دەبین هەموومان ڕووداوی ناخۆش دەبین ئایا دەکرێت بڵێن هەموومان تووشی نەخۆشی دەروونی بوونە هەموومان تووشی تۆقین بووینە نەخێر و عادەتی مرۆڤیش وایە لایەنێ فەسلەجەکەی مرۆڤ کاتێک هەر ڕووداوێکی ناخۆش دەبینی بە تایبەتی لە دەستدانی مرۆڤ دوای 40 ڕۆژ هەتا 45 ڕۆژ ئەو گرفتە بە تەواوی ئاسان دەبێتن و لەلایەنی دەروونیەشەوە بە تەواوی دەتوانین بڵێن تا ڕادەیەکی باش نۆرماڵ دەبێت و ئەو بڵێن بابەتێک کە لەناو مێشکیشیدایە قورساییەکەی ئەوەندە کەم دەبێتەوە دەتوانی بەردەوام بێت و لە ژیان و هیچ گرفتی زۆر باشە نابێت بەڵێ بۆیە دەبینین کەواتە زۆربەی کەسمان باسی لەوانەیە لە لە باسی زۆر خێزان وڵاتت هەیە کرد چوار باسی کەس شارت کرد کەواتە لایەنە بەڵێ جیاوازەکانیش پەیوەندیان لەسەر مرۆڤەکان هەیە بۆ نمونە لایەنی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری کە ئەمەش ببێتە ترسێ لای مرۆڤەکان؟ بەڵێ تەبعەن ئێستا من ئەو پرسیارەی تۆ بەڕاستی لەوانەیە پێویستی بە چەند وەڵامێک بی با لەوێوە دەست پێ بکەم لایەنی ئابووریەکەی بنمونە ئێستا ڕەنگە تۆ پرسیاری ئەوە لە من بکەی بەشی زۆری ئەو کەسانەی کە پرسیار لە تۆ دەکەن یان ئەو کەسانێک کە لای تۆیە لەسەر ترس چییە نمونە لەسەر ئەوەیە کە بە تایبەتی گەنجەکانمان تووشی تۆقین بوونە لەوەی کە ناتوانن بەردەوام بن لە ژیان. بۆ لەبەر ئەوەی لە لایەنی ئابووری گرفتیان هەیە و کاریان نییە، کاریان دەست ناکەوێتن و ناتوانن ژیانی خۆیان بەردەوام بکەن بۆیە دەترسن لە ژیان. کاتێک کە ترسان لە ژیان بەردەوام ئەو بیرۆکەیە بەردەوام لە مێشکیاندا دەبێت، لە زهنیان دەمینێ و کاتێک کە دەخەون هەر بەردەوام بیری لێ دەکەنەوە و کاتێک کە دەڕۆن لە شەقامەکان هەر بیری لێ دەکەن، بێگومان لەو حاڵەتەدا دەکرێت بڵێن ئەو کەسە تووشی تۆقین بێت، دەکرێت نیشانەکانی تێدا بەدیار بکەوێت یان بەشێکی ترمان بەهۆی ئەو ڕووداوانەی کە لە سۆسیال میدیاوە یان لە تیڤیەکانەوە بڵاو دەکرێتەوە کوشتن و مردن و بڕین و کۆمەڵە حاڵەتی تر دەبینن هەست دەکەن کە دەمرن و دەڵێن ئێمە لەوانەیە بەیانی بمرین تەوان دیسان ئەو بابەتەش لەگەڵیدا گەورە دەبێتن وا هەست دەکا و کەسە دەمرێتن دەڵێ لەوانەیە بەیانی هەڵنەستمەوە بەردەوام بیر لە مردن دەکاتەوە ئەویش دیسان نیشانەکانی تۆقینی تێدا بەدیار دەکەوێت و بە نسبەت ژینگەکەی کە باست کرد ئایا ژینگە کاریگەری هەیە؟ بەڵێ بێگومان تۆ ئەگەر تاکێکی ئەوروپی بینی لە هەرێمی کوردستان دابنیشێ کاتێک کە منداڵێکی منداڵێکی ئەوروپی بینی لە هەرێمی کوردستان دابنیشێ کاتێک کە کارەبا دەکوژێتەوە بێگومان دەترسێ بۆچی چکە لەوێ ئەو دیمەنەی نەبینیوە بەڵام لە هەرێمی کوردستان هەموو منداڵەکانی ئێمە ئەگەر کارەباش بکوژێتەوە تەبعەن ناترسێن بۆ؟ لەبەرئەوەی حاڵەتی ترس لە تاریکی لە وڵاتی ئێمە زۆر کەمە ئەگەر سەیر بکەین لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا و و ئوستڕالیا دەبینین زۆرترین ترس لە لای منداڵان ترس لە تاریکیە کەواتە ژینگە کاریگەری زۆری هەیە لەسەرمان بۆ ئەوەی ئێمە ترسەکە یان هەر ئەمە نا هەندێک گرفتی تر هەیە هەندێک حاڵەتی تری زۆر سادە و نۆرماڵ هەیە کە تاکێکی ئەوروپی یا ئەمریکی یان ئوستڕالی لی دەترسێن بەڵام ئێمە لەو حاڵەتانە ناترسێن بۆچی چونکە ئێمە background ێکمان هەیە مێژوویەکمان هەیە لە جەنگ و مێژوویەکمان هەیە لە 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 مەسات و مێژوویەکمان هەیە لە ناخۆشی وا لێ هاتووە منداڵەکانی ئێمە تەنانەت گەنجەکانی ئێمە و گەورەکانی ئێمەش هەر کاتێک کە ڕووداوێک دەبینن بە نۆرمەڵ سەیری دەکەن و هەست دەکەن کە دووبارەیە هەرچەندە ئەمە من پێم مەترسیدارە بەڵام ئەگەر بێت و بە نمونە تاکێکی کۆمەڵگەی کوردی یان تاکێکی عراقی ببێ ئەوروپا درەنگتر تووشی ئەو شتانەی کە دەبینین لە دەوروبەری درەنگتر تووشی ترس دەبێتن ڕەنگە لایان نەترسێتن پێی وایە ئەمە شتێکی زۆر نۆرمەڵە شتی زۆر لەوە قوڕستر و بەهێزتری لە وڵاتەکە خۆیدا بینیوە بۆیە ژینگە کاریگەری هەیە هەمومان دەتوانین بڵێن بە پێی ژینگەی خۆمان ئەو ژینگەی کە تێیدانە ترس کاریگەری لەسەرمان دەبێت ئێمە تاکێک لە هەرێمی کوردستان ڕەنگە لە فەیەزانێکی گەورە نەترسێ بەڵام وڵاتێک کە لەسەر ئاوە ڕەنگە منداڵەکانی منداڵەکانیان تەنانەت گەورەکانیشیان لە فەیزانێکی ئاو بترسن. کەواتە ژینگەکان بە پێی زۆریان دەگۆڕێن یان ئەو وڵاتانەی کە بورکانیان تێدایە ڕەنگە بەشێکیان تووشی گرفتی ئەوە ببن کە لە بورکانەکان بترسێن بەڵام لە وڵاتی ئێمەدا بورکانی تێدا نییە و منداڵەکان و تەنانەت گەورەکانیشمان لە بورکان ناترسێن کەواتە ترس دەتوانین بڵێن لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر جیاوازە و کاردانەوەکانیشی جیاوازە و تاکەکانیش وەڵامدانەوەیان بۆ جیاوازە لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر. بەڵام شتێکی تر هەیە. فەرموو. شتێکی تر هەیە نمونە ئەمە زۆر گرنگە کە باس بکەین کە لە کۆمەڵگەی ئێمە ڕەنگە تۆ ئەم پرسیارە نەکەی یان ئەم پرسیارە لە بەرنامەیەوەدا نەبی بەشی زۆری لە بە تایبەتی دایک و باوکەکان دەڵێن منداڵەکانمان ترساوە یان دەترسێ ئەم حاڵەتە زۆرە لە وڵاتی ئێمە دەبینین ترسەکەش هیچ پەیوەندی بەو ڕووداوە نییە کە لە دەوروبەریدا هەیە ترسەکە ڕاستەخۆ پەیوەندی بە دایک و باوکەوە واتە دایک و باوکەکە هۆکاری سەرەکی بۆ بۆ ئەو منداڵەکەی بترسێنێتن چونکە ئێمە دەزانین منداڵ کاتێک دایک و باوک ئازاری جەستەییدا یان دەرونیدا بە ناوی ئەوەی کە بترسێنێ تەوان دەرهاوێشتەی خراپتری لێ دەکەوێتەوە بە نمونە دەرهاوێشتەکان چییە لەوانەیە ئەو منداڵە فێری حاڵەتێکی تر بێ دیاردەیەکی تر بێ ئەویش درۆکردن و لەوانەیە منداڵەکە تووشی مەسەلەن خەمۆکی گۆشەگیری بێ، لەوانەیە منداڵەکە توانا و چالاکیەکانی لاواز بێت و هیچ چالاکیەک ئەنجام نەدا و لەوانەیە منداڵەکە تووشی حالەتێکی تر بێت کە نەتوانێتن گرنگی بە لایەنی هزری و فکری بدا واتە کەسێک دەبێت لاواز دەبێت لە رووی ئیرادەیەوە و لە رووی جەستەییشەوە بە هەمان شێوە لاواز دەبێت و دایک و باوکەکان بۆ منداڵەکانیان باست لەوە کرد بۆ نموونە هەندێک دایک و باوک هەیە ئەڵێ مناڵەکەمان ترساوە ڕەنگە زۆر کات لە ناو کوردەواری خۆمانا هەر وەکو نەریتێکی لێ هاتبێ ئەڵێن مناڵ ئەگەر برژانگی زۆر جووت بوو یاخود ئەگەر بۆ نمونە چزانام چەند با نیشانێکی تر هەیە گەر لەو مناڵەیە دەرکەوت ئەو ئەگەری زۆرە ئەو مناڵە ترسابێت جا لە لای خۆمان ترس دەرکردن هەیە ئەمێ پرسیاری ئەوە لە تۆ بکەم وەکو پسپۆڕێکی دەرونی بەڕای بەڕێزت لە زانستی دەروونزانیا ترس دەرکردن بوونی هەیە بۆ نمونە لە کۆمەڵگای خۆمانە هەر خێزانە و یاخود هەر کەسە و بە شێوازێک بۆ نمونە ئەیانەوێت ترس لە مناڵەکەیان دەرکەن جا دوای ماوەیەک ئەڵێ. ئیسفادەی زۆری هەبوو مناڵەکەم باش بووە لە زانستی دەروونزانیا هێندەی بەڕێزت ئاگادار بی ترس دەرکردن بوونی هەیە؟ تەبعەن ئەم حاڵەتە ئێستاش خۆشبەختانە خەڵکێکی زۆر ینی دەستی لەو دیاردەیە بەرداوە بەڵام ئێستا دەبینێت بەشێک هەیە کە پشت ینی گرنگی زیاتر بەو دیاردەی دە بنمونە کەسێک کاتێک کە دەبینی منداڵەکەی دەڵێ هەست دەکەم ترساوە بەشی زۆری من دیراسەم کردووە ئەو منداڵانی کە دەزیڕێنن یان گریانیان زۆرە بە تایبەتی منداڵی بچوو کە تازە مەسەلەن لەدایک بووە یان بەنموونە منداڵەکە تەمەنی ساڵێکە یان تەمەنی دوو ساڵە دەبینی کێشەیەکی فەسلەزی هەیە لەوانەیە بژی بێشە یان هەر گرفتێکی تری فەسلەزی هەبی من ناچمە ناو ئەو بابەتە دایک و باوکەکە دەرک بەوە ناکەن پێیان وایە کە ئەو منداڵە شەوان لە خەو ڕادەپەڕێ شەوان زۆر دەگریە یان شەوان زۆر بێزاریان دەکە پێیان وایە کە ئەمە ترساوە دەیبەنە لای کەسێک زۆر جاریان پیرێژنێکە یان پیرەمێردێکە دەڵێن گەزەیەکی لێ دەدەن دواتر چاک دەبێت تەبان من هەموو جار بەڕاستی زۆر کەس هەبووە باسی ئەو بابەتی بۆم کردو وتم لە ماڵەوە بخۆت گەزەکەی لێدە پارەکەش مەدە ئەو پیرێژنیان ئەو پیرەمێردەی کەویشێ دەکات چونکە گەزەکە منداڵەکە زیاتر دەترسێنی یعنی تۆ کاتێک کە منداڵ دەبێت لای کەسێک گەزەیەک لە دەستی بدایان لە شوێنیی بدا تۆ بیر لەوە ناکەوێت منداڵەکەت لەوانەیە تووشی حاڵەتیشی خراپی دەروونی بێ تۆ بیر لەوە ناکەوێ لەوانەیە منداڵەکەت زیاتر بترسێ کە ئەگەر نەشترسابوو لەوانەیە ترسیشی نەبێ ئەمجارەی تووشی حاڵەتی ترسەکە بێتن پێی وایە ئەو کاتێک کە گەزەکەی لێ دەداتن لە دەستی دەدا ئەو منداڵە چا دەبێتەوە هیچ گرفتی نامێنێ ئێمە دەزانین هەندێک جار ترس لە منداڵ نەوبەیە لەوانەیە نەوبەکە کاتی بی بە نموونە ئەمڕۆ ترساوە هەندێک نیشانەی تێدا بە دیار کەوتووە لە خەو ڕادەسەچێ یان قسە دەکا یان هاوار دەکا لەوانەیە هۆکارەکەی ئەوە بێتن کە لە ئەو ڕۆژە هەندێک گرفتی هەبێتن، ئەو ڕۆژە لەگەڵ منداڵێک گرفتی هەبێ یان لەگەڵ خودی دایک و باوکەکە گرفتی هەبێ کاردانەوەکەی لە خەونەکە دەبێت، لە خەوەکە دەبینین، بەڵام دوو بەیانی دەبینین ئەو منداڵە هیچ کێشەی نەماوە، بۆیە کاتێک کە دەیباتە لای ئەو کەسە دەڵێ من دوو بەیانی دیتم ئەو کەسەی منداڵەکەی من هیچ کێشەی نەما تەواو چاک بووە، کەواتە ئەوە ئەو کەسەی کە گەزەکەی لێ داوە کاریگەری لەسەر دروست کردووە. تەبعەن ئەمە پاساوە بۆ خۆی دەبینێتەوە، تەبریرە بۆ ئەوەی وای نیشان بدە کە ئەو چارەسەری منداڵەکەی کردووە. لە زانستی دەروونناسیدا هیچ شتێک نییە کە بتوانێت بەو شێوەیە چارەسەری زۆر باش. ترسی منداڵ بکات، بەڵکو تۆ دەتوانی لە ڕێگەی ئەگەر ترسەکە وەکو باست کرد پێشتر ئەگەر تۆقین بوو تەبعەن ئەوە لە ڕێگەی دەرمان و پزیشکی دەروونی چارەسەری ئەو نەخۆشیە دەکات وەگەر زانیمان ترسەکەش کە ترسەکە تۆقین نییە حاڵەتێکی نۆرمەڵە هەوڵ دەدەین لەگەڵ منداڵەکە دەستنیشانی ئەوە بکەین بزانین لە چی دەترسێ و پاشان کە دۆزیمانەوە ئەوکات لە ڕێگەی کۆمەڵێک ڕێنماییەوە لە منداڵەکە دەکەین کە ئەمە مایەی ترس نییە ئەمە مایە هەڕەشە نییە ئەوکاتە منداڵەکە دەبێتە منداڵێکی نۆرماڵ و هیچ گرفتی نامێنێ بەڵام تۆ بیبەیە لای شێخێک یان بەناو مەلایەک یان هەر شتێکی تر بەناوی ئەوەی کە ترسی لێ دەردەکەی تەبعەن ئەم منداڵە تووشی حاڵەتی بەڵێ. تر دەبێت من یەک نمونەت بۆ بگێڕمەوە فەرموو. تەبعەن لەسەر ئەو حاڵەتی کە دایک و باوکەکان بەڕاستی ئەمە مەترسیە یەک لەوانە منداڵێک دایک و باوکی زۆر ئەزیەتی دەدا و زۆر ئەشکەنجەی دەدا هەم لە ڕووی دەرونیەوە هەم لە ڕووی جەستەییەوە هەر شتێکی دەکرد پێی وابوو ئەو منداڵە شتێکی هەڵە دەکا منداڵەکە وای لێ هاتبوو لە باوکەکەی دەترسا لە دایکەکەی دەترسا کاتێک کە دەیویست ئازاری بدا باوکەکە یان دەیویست کە مەسەلەن لەلایەنی دەروونیەوە ئازاری بدا منداڵەکە تەبعەن هەموو جەستەی خۆی ڕەق دەکرد وای نیشان دەدا کە ئەو تووشی نەخۆشیەکی دەروونی بووە تەنها بۆ ئەوی کە باوکەکە هیچ ئەزیەتی نەدا تۆ سەیر بکە چونکە باوکەکە ئەوەندە ئەزیەتی دابوو ئەوەندە سزای دابوو منداڵەکە هەستا بوو ئەو بۆ ئەوەی باوکی چیتر لێی نەدا و گرنگی پێ بدا خۆی وا نیشان دابوو کە نەخۆشە خۆی وا نیشان دابوو کە هەموو جەستەی ڕەق دەبێتن وەکو وابوو کە منداڵەکە تووشی هێستریا بێ تەبعەن ئەم منداڵە من دوای ئەوەی کە ماوەیەکی باش هەرچەندە ئەم بابەتە بۆیە باس دەکەم بۆی کە دایک و باوکان زیاتر ئەزیەتی منداڵەکانیان نەدەن دوای ئەوەی کە زیاتر لێکۆڵینەوە لەو بابەتی کرد بینی منداڵەکە هیچ کێشەی جەستەیی نییە و ئێستریاشی نییە هیچ گرفتی نییە بەڵکو تەنها بۆ ئەوەیە خۆی باس کرد بۆ ئەوەی کە باوکی ئەزیەتی نەدا و دایکی ئەزیەتی نەدا سوکایەتی پێ نەکا وابزانێت کە نەخۆشە و ئەوەندە لە دایک و باوکی دەترسا وا خۆی نیشان بدا هەموو جەستەی خۆی ڕەق بکا کە ئەوە تووشی زۆر باشە هێستریا دەستت بووە خۆش بۆ بێ دایک و کاک باوکی تەنیا دووری بکەنەوە سوپاس بۆ بۆیە ئێمە ئەوەی دەڵێین کە بەڵێ بۆیە بەڵێ فەرموو. بۆیە ئێمە دەڵێین زەرورە دایک و باوکەکان بە هیچ شێوەیەک وا لە منداڵەکانیان نەکەن بترسێن. و ئازاریان نەدەن، سزایان نەدەن، چونکە دەرکەوتەی خراپی لێ دەکەوێتەوە. بەنموونە پێشتر باسم کرد منداڵەکە فێری درۆکردن بووە. بەنموونە ئێستا نموونەیەکی ترم باس کرد منداڵەکە فێری ئەوە بووە فێڵێک دروست بکاتن کە وا نیشان بدە کە ئەو کەسە تووشی هێستریا بووە، وا نیشان بدە کە بیبەنە لای دکتۆرەکان، بیبەنە لای تەنانەت و هەرچەندە بەشی زۆری کۆمەڵگەی ئێمە کەمێک بەڕاستی ئێستا دەیبەنە لای پزیشکە دەروونیەکان، بەشی زۆریان دەیبەنە لای شێخ و مەلا و بەداخەوە بەناوی ئەوەی ئومێد کە دەکەین جنی چۆتە ناو کۆمەڵگای قەلبی و. خۆشمان هۆشیاریەکی لەو ڕادەیەمان هەبێ لە کاتێکا کە درکمان بەوە کرد مناڵەکانمان یاخود کەسە گەورەکانمان ترسان ئێستا بە خۆشحاڵیەوە پزیشکی دەروونی پسپۆڕی دەروونی بوونیان هەیە سەردانی ئەوانیان پێ بکەین زۆر سوپاس بۆ بەڕێزت کاک تەنیا کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە پایتەختی کوردستان لە هەولێری ئازیزەوە لەگەڵمانا بووی دووبارە سپاس بۆ سوپاس تۆ. بۆ تۆ.